خۆشەویستان سڵاوتان لێبێ و بەیانیتان باش. ئەمڕۆ من لە قەزای قەرەداخم. وەرزی کەڵە هەرزە، وەرزی جووتبوونی ئاژەڵە کێویەکان و باڵندەکانە. ئەوەی کە هەمیشە ئێمە گرنگیمان پیاوە پاراستنی ژینگەیە، ئاژەڵەکانیش بەشێکن لە ژینگە. و لەم سروشتە جوانەی قەرەداخە چۆن توانراوە ساڵ بە ساڵ ڕێژەی ئاژەڵە کێویەکان بەرەو زیادبوون بڕوا، ئەمە جێگەی دڵخۆشییە، بەڵام ئەرکی کێیە؟ ئەبێ ئەمە بپرسین، ئەرکی بەڕێوبەری دارستانی قەرەداخە کە چەند ساڵە توانیویانە بە شێوەیەکی باش لە ڕێگەی بنکە و لە ڕێگەی کامێرەی چاودێرییەوە بتوانن چاودێری ئەو شوێنانە بکەن کە ئاژەڵە کێویەکانی لێیە، لە ڕێگەی ئەو چاودێریکردنەوە توانراوە ڕاوکردن کەم بکرێتەوە، قۆپی قەراخ ناوچەیەکی زۆر جوانە، ئەی بۆ بە جوانی خۆی نەیهێڵینەوە و پارێزگاری لێ بکەین؟ ئەمڕۆ من هاتووم لەم بڕگەیە باسی ئەوە بکەین کە چۆن پارێزگاری لەم ئاژەڵانە ئەکرێ و لەم وەرزەشا چۆن هەوڵەدرێ ساڵ بە ساڵ ڕێژەکەیان زیاتر بکرێ. ئێستا من لەبەردەم بەڕێوبەری دارستانی قەرەداخام. ئەم بەڕێوبەرایەتییە لە بەڕێوبەرەکەی و کارمەندەکانیەوە هەمیشە خەمخۆر بوون، هیچ کاتێکیان دانەناوە بۆ کاتی کارکردنی خۆیان، هەموو کاتەکانیان بەردەوام خەمخۆری ناوچە سروشتییەکان و ئاژەڵە کێوییەکان بوون، بۆیە وا کراوە کە ساڵ بە ساڵ ڕێژەکەیان زیاتر بکرێ. من ئەمڕۆ لێرەوە دەست پێکەم واچینە لای بەڕێوبەرەکەی و کاک عەبدوڵا کە بەڕێوبەری دارستانی قەرەداخە ئەو زانیاری زیاترمانەیاتێ و چۆن توانیویانە بنکەکانیان بە شێوەیەکی باش لە شوێنەکان دابنێن، کامێرە چاودێریەکانیان بە شێوەیەک بێت کە کەس نەتوانێ ئەو ئاژەڵانە ڕاو بکا. لەگەڵ مابن، من لەگەڵ کاک عەبدوڵایە گفتوگۆی زیاترەکەم. سلام علیکم. سلام و رحمت اللە بەخێر بێن. ئەحواڵت باشە؟ قوربان زۆر زۆر سوپاس. ئەمڕۆ ئێمە هاتوینەتە قەزای قەرەداخ و ئەمڕۆ بڕگەیەکمان هەیە لێرە کە وەرزی کەڵە هەرزە و هاتوینەتە ئێرەیەوە وەکو بەڕێوبەرایەتی دارستانی قەرەداخ. هەر لە سەرەتاشا ئاماژەم پێیا کە ئێوە بە هەوڵەکانی خۆتان پارێزگاریتان لە سروشتی ئەم ناوچەیە کردووە. تۆ لەگەڵمان نابی ئەمڕۆ کۆمەڵی زانیاریمان هەیە لەگەڵ ئەوەی کە بنکەکانتان چاودێریکردنەکانتان چەند ساڵە بە چ شێوازێکە ڕوا و ڕێژەی ئاژەڵە کێویەکان بەرەو زیادبوون ڕۆشتووە. جا ئێمە ئەچینە ناو سروشتە جوانەکەی قەرەداخەوە لەوێ گفتوگۆکانمان زیاد دەکەین. خۆشحاڵ ئەبین. فەرموون. فەرموون. بفەرموو. فەرموون دەستان خۆش بێ و بەخێر بێن. بەخێر بێن. بەخێر بێن. فەرموون. ڕێگاکەم دوورە ئەی دوور کەوتۆتەوە ڕێگاکەم دوورە ئەی دوور کەوتۆتەوە. جەژنە جەژنە هیچ حاڵەتێکی وامان هەیە لە جەژنە کەسی پێوەیە؟ دە باشە باشە ئێستا سایە مەفرەزەیەکە نێرمە ئەوێ سەرکەونە ئەوێ سەر چاوان سەر چاوان سەر چاوان ئەدی ئارام ئارام کوا خێرا کوا هینە دیار ئەبزان عمر شوێن مەوقعەکە کوێیە دیاری کەن ئەو شوێنە ئینکەن تەکبیرکەن خێرا دی. خۆشەویستان ئێستا ئێمە هاتوینەتە قۆپیەکانی قەرەداخ، ئەم سروشتە جوانە، ئەم ژینگە جوانە کە هەر بە جادەکانا ئەڕۆی هەتایتە سەر شاخەکان دڵت زیاتر ئەکرێتەوە. ئەی ئەم سروشتە پێویستی بە پارێزگاریەیە، بە ئاژەڵە کێویەکان و باڵندەکانیشەوە. وەرزی کەڵە هەرزە، ئەم وەرزەیە ئەبێ بزنە کێویەکان پارێزگاریان لێ بکرێ بۆ ئەوەی ڕێژەکەیان زیاتر بێت، وەکو لە سەرەتاشا ئاماژەم پێیا ئێستا وەرزی جووت بوونی ئەوانە، زیاد بوونی ئەوانە، کەواتە ئەبێ پارێزگاریان لێ بکرێ بۆ ئەوەی کە ڕێژەکەیان ساڵ بە ساڵ زیاد بکا، کە بە خۆشحاڵیەوە چەند ساڵێکە ئەم پارێزگاریە بەردەوامە بۆیە ڕێژەکەیان زیادی کردووە. ئێمەش ئەمڕۆ گفتوگۆکەین لەسەر ئەوەی کە چۆن لە ڕێگەی پۆلیسی دارستانی قەزای. قەرەداخەوە پارێزگاری لەم ئاژەڵە کێویانە ئەکرێ و ئەو خاڵانەی کە دایان ناوە بۆ ئەوەی لە ڕێگەی کامێرەی چاودێریەوە ئەو کەسانەی هەوڵ بەن لەم وەرزەیا بێن ڕاو بکرێن ڕێگریان لێ بکرێ. هەر لەگەڵ گفتوگۆکەی خۆمانە ئێستا پێش ئەوەی دەست بکەین بە گفتوگۆکانمان کەسێک لە شاخێکەوە بینرا لە ڕێگەی تیمەکانیانەوە ئێستا چوونە سەر ئەو شاخە بۆی کە بزان ئایا ئەم کەسە بۆ ڕاوکردن هاتووە یاخو گەشتیارە یاخو مەبەستی چییە. لەگەڵ ئەم گفتوگۆیانەشمانا ئەم سروشتە جوانەی پشتی من ئەبینن، ئەی بۆ پارێزگاری لێ نەکەین؟ کەواتە هەموومان ئەرکی سەرشانمانە نەک تەنها پۆلیسی دارستان، هەموو تاکێکمان واز لە ڕاوکردن بێنین بۆی ئاژەڵە کێوییەکان لە سروشتی خۆیانا بمێنەوە و وام پارێزگارییەش بەردەوامە. گفتوگۆی زیاترەکەین بزانین خاڵەکان چۆن دانراوە و چۆن هەوڵەدرێ لە ڕێگەی تیمەکانەوە بەبێ ئەوەی کاتیان هەبێ وەکو سەرەتاش ئاماژەم پێیا ئەمان چاودێری ئاژەڵە کێوییەکان ئەکەن. ئێستا کاک عەبدوڵا حسێنم لەگەڵایە بەڕێوبەری دارستانی قەرەداخ و کەسێکە کە خەمخۆری ئەم ناوچەیە. کاک عەبدوڵا گیان سڵاو لێ بێت. زۆر زۆر سپاس ئێمە دەستخۆشیت لێ ئەکەین هەر وەکو بەڕێوبەر و هەم وەکو دەستخۆشیش لە تەواوی کارمەندە بەڕێزەکان دەکەین کە ئەوە ماوەی چەند ساڵێکە ئێوە بە ئەرکی سەرشانی خۆتان بەبێ ئەوەی کاتتان هەبێ بە شەو و بە ڕۆژ سروشتی جوانی ئەم ناوچەیەتان پارێزگاری لێ کردووە لەگەڵ ئەوەیە ئێستا سیستەمی کامێرەی چاودێریشتان داناوە. ئەم سیستەمە تا چەند هاوکاری ئێوەیە بۆی کە بتوانن زیاتر ئەم ناوچەیە پارێزگاری لێ بکەن و ئەو ئاژەڵە کێویانە ڕێژەیان ساڵ بە ساڵ زیاد بکات؟ بەخێر بێن. دیارە لە ئێستادا وەرزی کەڵەهەرزە. بەڵێ. کەڵەهەرز واتە جوتبوونی ئاژەڵە کێویەکانە. لەم وەرزەدا تەواوی کارمەندان لە بەرزایەکانی ئەم قۆپیەکانی قەرەداغ جێگیر کراون بە مەبەستی چاودێریکردنی سنوورەکە و پاراستنی ئاژەڵە کێویەکان. سەرباری ئەوەی ئێمە کامێرەی PTZ مان هەیە، چەند نقطەیەکمان هەیە لەناو قۆپیەکانە کە بە بەردەوامی چاودێری قۆپیەکانەکەین لە ڕووی هەر جوڵەیەکی ڕاوچیەکان لەم سنوورەدا. لە ئێستادا بێجگە لە کامێرەی چاودێریەکان ئێمە درۆنیشمان هەیە، دوو فڕۆکەی درۆنمان هەیە بەکاریان دێنین بە مەبەستی چاودێریکردنی ناوچەکە و پاراستنی ئاژەڵە کێویەکان. کاک عەبدوڵا ئەو کارمەندە بەڕێزانەی کە تۆ لای تۆ کارەکەن یاخود لەو خاڵانەن کە لە قۆپیەکانی قەراخن چۆن هەوڵیان ناوە کە پارێزگاریەکی باش لەو ئاژەڵانە بکەن یاخود مەترسیەکان چین لەسەر ئەو ئاژەڵانە کە ڕێژەیان کەم نەبێ هەوڵ بدرێ ساڵ بە ساڵ ڕێژەکەیان زیاتر بێت؟ دیارە یەکێک لەوەی کە من زۆر پێی دڵخۆشم ئەوەیە کارمەندەکان لە کارەکەی خۆیان تێگەن. بەڵێ. ئەنجا بەدەر لەوە خۆشەویستیەکی ڕادەبەدەریان هەیە بۆ پیشەکەیان بۆ ئەو ئەرکەیان کە چەند ساڵە پێوی سەرقاڵن و وا تەمەنێکی تیا سەرفەکەن. ڕۆژانەمان بەدەر لە ئەرکی پاراستنی خۆیان هەوڵیان داوە لە بەوەی وەرزی هاوین لە کاتی وشکە ساڵیە نەبوونی ئاو چەندین کوێرەکانی و سەرچاوە ئاویان دروست کردووە بۆ بۆ ئەوەی کە بتوانن ئاژەڵە کێویەکان پەلەورەکان سوودی لێوەرگرن. زۆر باشە لەگەڵ ئەوەی کە ئەمانە ئەرکی ئێوەیە بەڵام ئێمە هەمیشە وتومانە پاراستنی ژینگە ئەرکی هەموومانە هەموومان ئەبێ هەست بەو بەرپرسیارێتیە بکەین خەڵکی ئەم ناوچەیە و گوندەکانی چواردەوری ئەم ناوچەیە تا چەند هاوکارن بۆی کە ئەگەر کەسێک هەوڵیا بچێتە شوێنە بەرزەکان یاخود چیاکان یاخود قۆپیەکان بۆ ڕاوکردن ئێوە ئاگادار کاتەوە. بەشێک لە بوونی و پاراستن و مانەوەی ئەو ژینگەیە پەیوەندیدارە پەیوەستە بە خەڵکی ناوچەکەوە لەبەرو ئاستی خەڵکی ناوچەکە خەڵکی ئەم ناوچەیە جیاواز لە ناوچەکانی تر خاوەنی خۆشەویستیەکی تایبەتن بۆ سروشت و بۆ ئاژەڵە کێویەکان لەم ناوچەیە بەڕاستی بە فرسەتێ زانم لەوێ جێگەی دەستخۆشیە سوپاسیان بکەین بۆ هاوکاری و هەمانگی کە لێرە لەگەڵ پۆلیسی دارستانە ناوچەکەی خۆیان ئەپارێزن. ئێمە ئێستا لە ناوچەی قەرەداخین. دەرختەکانی ئەم ناوچەیە، داری ئەم ناوچەیە تا چەند پارێزراون و خەڵکی چۆن ئەتوانێ سوودی لێ ببینێ کاک عەبدوڵا؟ خەڵکی ئەم ناوچەیە دیارە دەتوانن سوود لە داری وشکی ناو دارستانەکان وەرگرن. ئێمە لە چوارچێوەی یاسای ژمارە دەی ساڵی 2012 لە هەرێمی کوردستانی عێراق یاسای ژمارە دەمان هەیە باس لە چۆنێتی پاراستنی دارستانەکان ئەکا و مانەوەیان ئەکا و سوود لێوەرگرتنیان ئەکا. ئێمە ئەوەندەی کە توانیبێتمان ساڵانە لە چوارچێوەی یاساکەدا لیژنەی هەڵپاچین تەحسین پاڵپشت بە یاسای ژمارەدا توانیومانە لیژنەیەک پێکبێنین لە ئاستی قەزادا بە بەشداری لایەنە پەیوەندیدارەکان و ئەو کەسانەی کە خاوەن زەوی کشتوکاڵین توانیویانە بە شێوەیەکی هەڵپاچین و تەحسین سوود لە داری ناو دارستانەکان وەرگرن و بە نسبەت قۆپیەکانی قەرەداخیشەوە هەموو خەڵکی ناوچەکە هەر کەسێک بە پێی پێویستی خۆی توانیوێتی و تەڵەبی کردبێ، توانیوێتی سوود لە داری وشکی ناو دارستانەکان و قۆپیەکانا وەرگرێ لە چوارچێوەی چاودێری کردنی پۆلیسی دارستان. باشە. بە پێی وەرزەکان زۆربەی لە وەرزەکانا گەر بە پێی وشکە ساڵی بێ وانە بێ خەڵک زۆر هاوکاری سروشت بووە ئەوی بینیوشمانە زۆر کەس هەوڵی یاوە کە لە ڕووی خۆراکەوە لە ڕووی ئاوە بیگەیەنێتە ئەو ناوچانەی کە ئاوی لێ نیە خۆراکی لێ نیە بۆ باڵندەکان لێرە تا چەند ئەو کارە ئەکرێ؟ لێرەش بە ڕێژەیەکی زۆر باش خەڵک بەشدار بووە هاوکار بووە چەند کەسایەتیەکیش لەم سنوورە بەڕاستی بەردەوام لێرە هەوڵیان داوە تواناکانی خۆیان ئیمکانەتەکانی خۆیان بخەنە خزمەتی ژینگەوە و پشتگیریان لە ژینگە کردووە. دوایین پرسیاری من ئەوەیە داواکاری تۆ وەکو بەڕێوبەری دارستانی قەرەداخ بۆ خەڵکی ناوچەکە و بۆ خەڵکانەشی کە یەنە ئێرە گەر بۆ گەشتیاری بێت بۆ هەر مەبەستێک بێ بۆی کە ئاگایان لەم سروشتە بێت چی بکەن؟ وەڵا داواکاری خەڵک هاوکارمان بێت لە پاراستنی سروشتی ناوچەکە، چونکە قەرەداغ ئەو سروشتە جوانەی کە بە قەرەداغ خوای پەروەردگار بەخشیوێتی تایبەتمەندیەکی خۆی هەیە. گەر بێیتە ناوچەکە و بە تەواوی ناوچەکە بگەڕێ لەو کاتە تێگەی لە سروشتی ئەم ناوچەی قەرەداغ پێویستە بەڕاستی ئەرکی پاراستنی هەموو تاک بە تاکی هاوڵاتیە بۆیە داواکەین وەک خۆشەویستیان بۆی هەیە زیاتر بێ زیاتر بە هەنای پۆلیسی دارستانەوە بێن و هاوکاریان بن لە پاراستنی سروشتی ناوچەکە. ئێمە دەست خۆشی لێ ئەکەین سپاس بۆ تۆ کاک عەبدوڵا سپاس بۆ بەڕێزتان و بۆ تەواوی کارمەندەکانت ماندوو نەبن چونکە ئێوە هەمیشە هەوڵتان ناوە ژینگە بپارێزن و ئەو ئاژەڵە کێویانەشی کە لەم ژینگەیە بە شێوەیەکی باش پارێزگاریان لێ بکەن دووبارە سپاس بۆ تۆ. خۆشەویستان ئێمە هەر لە قۆپی قەراخین لەم سروشتە جوانەیاین و بەشێکی تری گفتوگۆکانمان ئەمڕۆ لەگەڵ کاک هێمن کەمەرخان ئەبێ وەکو بەڕێوبەری ڕاگەیاندنی دارستانی پارێزگای سلێمانی. گفتوگۆ لەسەر کۆمەڵێ لە ئامارەکان ئەکەین و بزانین ئەو قەزا و ناحیانەی سەر بە بەڕێوبەرایەتیەکەی سلیمانین تا چەند پەیوەندییەکی باشیان هەیە تاوەکو کار و چالاکییەکانیان بەیەکەوە جێبەجێ بکەن و هەوڵیش بەن هەرچی پێداویستی هەیە بۆ ئەوەی کە زیاتر خزمەتی ژینگە و دارستانەکان بکات ئەمان تا چەند هاوکاریانن جا من کاک هێمنم لەگەڵایە کاک هێمن سڵاو لێبێ ئەمڕۆ ئێمە هاتوینەتە ئەم ژینگە جوانە زۆر کات ئێمە لەناو ستۆدیۆیا کۆمەڵێک گفتوگۆمان کردووە لەسەر ئەوەی کە چۆن هەوڵبەین ژینگە بپارێزین، هەوڵبەین ڕێگری لەو کەسانە بکەین کە ڕاوکردن یاخو ئاژەڵە کێوەکان ڕاوەکەن. بەداخەوە زۆر جار لە تۆڕە کۆمەڵایەتیەکان ئەیبینین زۆر کەس هەیە بە وێنەوە دەیانێ ئاژەڵێکی کێوی کە لەوانەیە جۆرەکەشی دەگمەن بووبێ ئێوە لاتانە بە ئامار. با من لەوە دەست پێ بکەم ئەو قەزا و ناحیانەی کە سەر بە بەڕێوەبەرایەتیەکەیەوەن چەنن و ئێوە چۆن توانیوتانە کارئاسانییان بۆ بکەن؟ دیارە ئێمە وەکو بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان و ژینگەی پارێزگای سلێمانی دە قەزا و 24 ناحیە لە ئەستۆی ئێمەیە، واتە لە سنووری ئەم قەزا و ناحیانە هەر سەرپێچیکارێ لە سنووری هەر یەکێ لە بەشەکان یا لە ناحیەکان سەرپێچی ئەنجامدا مەرجەع ئەگەڕێتەوە ئێمە سەرپەرشتی کارەکان ئەکەین واتە ئەو کار و چالاکیانەی لە سنووری قەزا و ناحیەکان ڕوو ئەدا ئەوە ئێمە بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستانین ئەرکی ئێمەیە کە بە بەردەوام بتوانین هاوکاریان بین و لەگەڵیانا بین واتە کارەکان بە یەکەوە تەواوکەری یەکین ئێمە ئەگەر باسی هەروەکو ئاماژەمان پێدا باسی کارەکانی پۆلیسی دارستان بکەین واتە ئێمە وەکو بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان و ژینگەی پارێزگای سلێمانی ئەو کارانەی لە ئەستۆمانایە چییە؟ بەڵێ. بەڵێ ئەگەر ئێمە بێت و باسی کارەکان بکەین دیارە ئێمە لە مانگی دوو بۆ مانگی چوار ڕاوی نێرەکەوە لە مانگی چوار بۆ مانگی شەش قەدەغەکردنی ڕاوی ماسییە، لە مانگی حەوت بۆ مانگی هەشت ڕاوی سەرکانییە، لە مانگی نۆ بۆ مانگی دە ڕاوی دێوەجانە، لە مانگی یانزە بۆ مانگی دوانزە کە ئێستاکە کاتێتی کاتی کەڵەهەرزە، واتە لەم مانگی یانزەوە لە بیدایەتی مانگی یانزەوە ئێمە تاوەکو پانزەی دوانزە و تا مانگی کۆتایی مانگی دوانزەش ئێمە سەرقاڵی ئەوەین کە ئەو کەسانی کە پابەند نابن بە ڕێنمایەکانەوە ڕاوی ئاژەڵ و باڵندە کێوییەکان ئەکەن، ڕاوی کەڵە کێوییەکان ئەکەن بە تایبەت لە وەرزی یان مانگی یانزەیە لەم کاتەیە کەڵەکان کاتی کەڵ و بزنەکان کاتی جووتبوونیانە. دیارە لەم کاتەیا ئەم ئاژەڵانە زۆر بێ ئاگان لە کاتی جووتبوونا دابەزن، بۆیە ئێمە لەم کاتەیا مەفرەزەکانمان چڕەکەینەوە لە کەژ و کێوەکان بۆ ئەوەی نەیەڵن ڕاوی ئەم ئاژەڵانەی کە ئێستا ئەم کەڵی کێو و بزنی کێوانەی کە ئێستا ئێمە لە کەژ و کێوەکانە بینیومانە ڕاو بکرێن. وە بیرمان نەچێ ئەو کاتانەی کە لە کاتەکانی دیکەشا کوژانەوەی ئاگرەکان لە کەژ و کێوەکان، کۆنترۆڵکردنی ڕاوی ئاژەڵ و باڵندەکان ئەمە ئەرکی ئێمەیە و هەروا ڕێنمایی بە بەردەوام بدەینە هاوڵاتیانی خۆشەویست کە پابەند بن بە ڕێنمایەکانی پۆلیسی دارستانەوە بۆی ڕاوی ئاژەڵ و باڵندەکان نەکرێت. کاک هێمن بە خۆشحاڵیەوە ئەڵێین ئەمە چەند ساڵێکە ئامارەکانی زیادبوونی ئاژەڵە کێویەکان زیابێت بەوەی کە پارێزگاریان لێکرێ لە ڕێگەی ئەوەی کە. بەڕێزتان ئاماژەتان پێیا تیمەکانتان زۆر بە وردی کار لەسەر ئەوانە ئەکەن کە کامێرەی چاودێری دانراوە و بە تایبەتی لەم دەڤەرەشەوە بۆ ناوچەکانی تریش. تا چەند ئەمە ئەبێتە ئەوەی کە هەوڵی زیاتر بدرێ نەک ئێوە، ئێمەش هاوڵاتیان هەموومان بە یەکەوە بتوانین پارێزگاری هەم لە دارستانەکان هەم لە ئاژەڵەکان و باڵندەکانیش بکەین. دیارە وەکو بەڕێزت ئاماژەت پێدا بە تایبەت ئێستا ئێمە لە سنووری قەرەداغاین لەم سنوورە کە کامیرەی چاودێری کە DVCAM کە بە بەردەوام ئێمە ئەم کەژ و چێوانەی کە تۆ ئیبینی لە بەردەم بەشی قەرەداغا زۆر بە وردی لە بەردەمە ئەگەر بێت و مەفرەزەکان تووشیان نەبن لە کاتێکە ئێمە چەند کارمەندێکمان داناوە لەویانە مراقباکە لەسەر ئەم کامیرانەی لەم کەژ و چێوانە بوونی هەیە. لە کاتێکا ئەگەر لەسەر مەفرەزەکانی ئێمەش تێپەڕ ببن نەبینرابێت دیارە ئێمە لە ڕێگەی کامیرەکانەوە توانیومانە ئەم سەرپێچیکارانە لەم کەژ و چێوانە ببینین و بێن مەفرەزە بێن کەسەکان دەستگیر کەن ڕووبەڕووی یاسایان کەینەوە بەڵام بەداخەوە کەسانێکن لە پەنجەی دەست تێناپەڕن ئەم کەسانە کە پابەندی ڕێنمایەکانی پۆلیسی دارستان نین. بە بەردەوام سەرقاڵی ڕاوکردن بۆ نمونە لە سنووری دەربەندیخان لەم سێ چوار ڕۆژەی ڕابرد لەم چەند ڕۆژە ڕابردووە کە دوو سەرپێچکار کە ڕاوی کەڵێکیان کردووە مەفرەزەکەی مەفرەزەی ئێمە کە گەیشتویانە بۆ بۆ دەستگیرکردنی سەرپێچی کار دیارە زۆر بەتوندی جوابی مەفرەزەکانی ئێمەیان داوە تەقیان کردووە و کارمەندێکمان ئێستا بریندارە و و ئێمە بەداداچونمان کرد ئێمە بە بەردەوام ئەفسەر و کارمەندمان هەیە لە پێناوی پارێزگاریکردن لە سروشت و ژینگە بریندارە بن تووشی نەخۆشی درێژخایەنە بن و بە بەردەوام ئێمە خۆشەویستیمان بۆ سروشت و ژینگە گوێ بەوانە نادەین بەردەوام ئێمە توانیومانە مەفرەزەمان لە کەژ و چێوەکان هەبێ بوونیان هەبێ بۆ ئەوەی ڕاوی ئەم ئاژەڵانەی کە ئێستا ئێمە بینیمان لە کەژ و چێوەکان ڕاو نەکرێن بیان پارێزن لەبەرئەوەی مڵکی گشتیە مڵکی تاکە کەسێ نییە. هاوڵاتیە بێ لەبەر حەز و ئارەزووی خۆی بۆ خۆشی خۆی ڕاوی ئەم کەڵ و بزنانە بکات. زۆر باشە کەواتە وانیش بەشێکی گرنگن لە ژینگەکەی ئێمەیا. بێگومان. و لە هەمان کاتیشا بە پێی سەرپێچیەکان لە ڕووی یاساییەوە ئێوە چۆن مامەڵە لەگەڵ ئەو کەسانە ئەکەن بۆ ئەوی کە بتوانن جارێکی تر ئەو سەرپێچیە دووبارە نەکەنەوە هەم لە ڕووی مادیەوە هەم لە ڕووی یاساییەوە چۆن مامەڵەیان لەگەڵ ئەکەن؟ دیارە ئەو کەسانەی کە سەرپێچیەکن بە پێی هەر وەکو بەڕێزت ئاماژەت برد بە پێی جۆری سەرپێچیەکەی بۆ نمونە ڕاوی کەڵە کێویەکی کردووە تەنیا غرامەی مادیەکەی دە ملیۆن دینارە سزای یاساییش ئەیگرێتەوە لە 24 کاژمێرەوە تاوەکو پێنج ساڵ ئەمە دادوەرە بەڕێزەکان بڕیاری لەسەرەدەن کە ئێمە سەرپێچیکار دەستگیرەکەین ڕاوی پڵنگێک ڕاوی کەڵەکێویە ڕاوی بزنەکێویە ڕاوی زۆربەی ئاژەڵەکان غرامەی دە ملیۆن دینارە ئەمە غرامەی مادی ئێمە بیرمان نەچێت تەنیا غرامەی مادی نییە سزا ئەدرێ غرامەی واتە سزای یاسایش بەند دەکرێ. بەندکردنەکە لە 24 کاتژمێرەوە تاوەکو 5 ساڵ بەندکردن ئەم سەرپێچیکارە ئەگرێتەوە کە پابەند نابێ بە ڕێنمایەکانەوە و سەرپێچیەکی لەم جۆرە ئەکا ڕاوی ئاژەڵە یاخود ڕاوی هەر یەکێ لە ئاژەڵەکان ئایا بێچۆکە بێ کار بێ بزن بێ غرامەکەی لە دە ملیۆن دینار کەمتر نییە و بەندکردنەکەشی ئەوە دادوەرە بەڕێزەکان بەجێهێڵین بووان لە 24 کاتژمێرەوە تاوەکو 5 ساڵ بەندکردنش ئەیگرێتەوە. کاک هێمن ئەگەر باسێکی کامێرەکانی چاودێری و ئەو درۆنانە بکەین، ئەمانە تا چەند هاوکارن بۆ کارمەندەکانیەوە لە قەزا و ناحیەکان و ئێستاش ئێمە لە قەرەداخین لە قۆپیەکان تا چەند کارئاسانی کردووە بۆی کە ئەو کەسانەی سەرپێچیەکەن لە ڕێگەی درۆنەکانەوە دەستنیشان بکرێن یاخود شوێنەکانیان ئاشکرا بکرێت بۆی تیمەکان بچنە سەریان. دیارە هەروەکو بەڕێزت ئاماژەت پێدا ئێمە لە درۆنەکان و لە کامیرەکان سوودێکی یەجگار زۆرمان بینیوە بەقەد ئەرکی بە یعنی ئەرکێکی یەجگار زۆر بۆ ئێمە ئاسانەکەنەوە ئێمە بە بەردەوام لە کاتێکە ئەبینین سەرپێچیکارێک لە سنوورەکە ئەیەوێت سەرپێچی ئەنجام بدا هەم لە ڕێگەی درۆنەکانەوە زۆر بەوردی ئەزوان ئەتوانین بزانین ئەمە هاوڵاتیە یاخود ڕاوچیە. ئەتوانین لە ڕێگەی ئەو درۆنەوە بە هەمان شێوە لە ڕێگەی کامێرەکانەوە بە هەمان شێوە لە کاتێکا ئێمە ئیسفادەی لێکەین لەم کەژوچیەوە ئەگەر دوو باڵندەشی لێبێ ئێمە توانین کارەکەمان بۆ ئاسانەکە بە تەواوی ئێنێتە بەردەستمان واتە ئێمە سوودێکی یەجگار زۆرمان لێ بینیوە و لە ڕێگەی ئەمانشەوە توانیومانە بە تایبەت لەم سنوورەیە سوودێکی زۆر هەروەکو بەڕێز ئێستا کە بینیت لە کەژوچیەوەکان کەڵەکێویەکان بزنی کێویەکان چەنێ زیادیان کردووە هەم ئاژەڵەکان هەم باڵندەکان ڕوویان لە زیادبوون کردووە لەبەرەوەی ئێمە توانیومانە لە ڕێگەی ئەم کامێرا و درۆنە توانیومانە سوودێکی یەجگار زۆری لێ ببینین و مەفرەزەکانمان لە هەمان کادا بگەنە سەر سەرپێچیکار لە کەژ و کێوەکان. باشە کە هاتینە سەرەوە بۆ سەر ئەم چیایە بینیمان کۆمەڵێ تابلۆ هەیە، ئەم تابلۆیانە ئاماژە بەوەیان کە چۆن بتوانین لەم شوێنە ڕاو نەکەین، چۆن بتوانین هۆشیاریمان هەبێ، ئەمانە تا چەند هاوکارە بۆ ئێوە کە هاوڵاتیان وشیار کاتەوە لەوەی کە لەم ناوچەیە ڕاو نەکرێ؟ دیارە ئەم تابلۆیانەی کە ئێستا بەڕێزت بینیت ئێمە دامان ناوە وەکو بەڕێوەبەرایەتی، ئەمە بۆ ئەو گەشتیارە خۆشەویستانەیە لە کاتێکا دێن بۆ مکەژوچیەوە ئاژەڵ و باڵندەکان لەم ناوە بەدیەکەن لە ڕێگەی تابلۆکانەوە زیاتر بەرچاوڕوونیان هەبێت لەم سنوورە ڕاوی ئاژەڵ و باڵندەکان بە هەموو شێوەیەک قەدەغەیە و خۆیان تووشی سزای یاسایی نەکەن. زۆر باشە. لەگەڵ ئەوەی کە هەر ئەمە ناوچەی قەرەداخ نییە، چەندین ناوچەی کەمان هەیە کە ئاژەڵە کێوییەکانی لێیە. هەندێ لەو ئاژەڵانەش دەگمەنن، ئەوانەی کە لە ناوچەیەکی ترا نییە بەڵام لە ناوچەی ئێمەیا هەیە. تا چەند هەوڵ دراوە ئەو شوێنانەش پارێزگاری لێ بکرێ بۆی کە ژینگەکەیان لەبار بێ کە هیچ مەترسی لەناوچوونیان لەسەر نەبێ یاخو ڕاوکردنیان لەسەر نەبێت. دیارە وەکو بەڕێزت ئاماژەت پێدا ئێمە وەکو بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستانی سلێمانی ئێمە دە قەزا و 24 ناحیەمان هەیە کە پێشتر ئاماژەمان پێدا. باشە. دیارە لە سەرجەم شوێنەکان لە سەرجەم ئەو شوێنانەی کە جۆری ئاژەڵەکان بە پێی جۆری ئاژەڵەکان ئێمە ئەم تابلۆیەمان داناوە بۆ بەرچاوڕوونی ئەو گەشتیارە خۆشەویستانە کە ڕاوکردنی ئەم جۆرە ئاژەڵ و باڵندەکان قەدەغەیە بە هیچ شێوەیە لە هیچ کەسێکمان قبوڵ نەکردو و نایکەن کە ڕاوی ئاژەڵ و باڵندەکان بکا. باشە. واتە ئەمە هاوکاریەکی زۆری ئێمە بووە و ئێمە بە تایبەت لە سنووری قەرەداغا ئێستا ئێمە بە سەدان کەڵ و بزنمان لەم کەژ و کێوایە هەیە، یەکەم ئەگەڕێتەوە بۆ بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستانی قەرەداغ کە توانیویانە زۆر دڵسۆزانە ماندوونەناسانە ئەرکەکانی خۆیان بەجێ بگەیەنن و لە هەمان کاتدا ئێمە ئەو شوێنانەی کە پێویستی کردووە تابلۆمان داناوە بۆی هاوڵاتیانی خۆشەویست بۆ گەشت و سەیران کە دێن بەرچاوڕوونیان هەبێت ڕاوکردنی ئاژەڵەکان و ڕاوکردنی باڵندەکانش بە هەموو شێوەیەک قەدەغەیە و قەدەغەش بووە. خۆشەویستان هەمیشە ئەڵێین کە یەینە ناو سروشتەوە بەتایبەتی ئەم سروشتە جوانەی قەراخ هەمیشە گرنگە کە پارێزگاری لێ بکەین هەم لە دارەکانی هەم لەو ئاژەڵە کێویانەشی کە لەم سروشتە جوانەیە هەیە. لە پێشترا کۆمەڵێک گفتوگۆمان کرد دەربارەی ئامارەکان و کۆمەڵێک لەوەی کە چۆن کارمەندەکان کاری خۆیان ئەکەن؟ ئێستا یەکێ لە کارمەندەکان لەگەڵمایە کە لە بەشی پۆلیسی دارستان و ژینگەی قەرەداخ کە وەکو کامێرەمان و وەکاری درۆن و ئەو ئەرکانەی لەسەر شانە لەم ناوچەیە پارێزگاری ئەکات و وە ئەو کەسانەشی کە یەنە ئەم ناوچەیە لەگەڵ هاوڕێکانی خۆیا هۆشیاریان ئەکەنەوە لەوەی کە درەختەکان نەشکێنن یاخود ئەو ئاژەڵانەی کە لێرەن لە سروشتی خۆیانا بە جوانی بمێننەوە و ڕاو نەکرێت ئەویش کاک هۆزان هەمزەیە کە بەڕێزیان وەکو کارمەندێکی بەشی دارستان و ژینگەی قەرەداخ لەگەڵمایە. کاک هۆزان سڵاو لێ بێت. زۆر سپاس هاوڕێم، سڵاو لێ بێت. ئێمە دەستخۆشیت لێ ئەکەین لە ڕێگەی چاوی کامێرەکە و درۆن و لە ڕێگەی ئەو ئەرکەی کە لەسەر شانتە بە شەو و ڕۆژ لەگەڵ هاوکارەکانت چاودێری ئەم ناوچەیە ئەکەن. خەڵکانێکی زۆر ئەگەر بۆ گەشت و بۆ سەیران بێن یاخو کەسانێک ئەگەر بۆ مەبەستی ڕاوکردن بێن ئێوە وەکو کارمەندی بەشەکەی خۆتان چۆن ئاگاداریان ئەکەنەوە؟ سەرەتا بەخێربێن ئەرکتان کێشا. ئێمە لێرە چاودێری سەرجەم شوێنەکانەکەین بە هەموو سنووری قەرەداخ و قۆپەکانی قەرەداخ. ئەوجا من وەکو لە بەشەکەی خۆما لە ڕێگەی کامێرەی درۆن و کامێرەی چاودێری و کامێرەی trap کە دائەنرێت لە شوێنەکانە بۆ چاودێری هەم بۆ چاودێری گیانەوەرەکان هەم بۆ چاودێری ئەو کەسانشی کە ئەیانەوێت بێن بە شێوەیەکی ناسایی ڕاو بکەن یا کارێکی ناسایی بکەن. ئێمە کاتێک کە خەڵکێک یەتە ژینگەکەمانەوە و یەتە سروشتەکەمانەوە ئەگەر بە مەبەستێکی ڕاوکردن بێت ئێمە ئاگاداریەکەینەوە سەرەتا و هەچ کەرەسێکی ڕاوی پێ بێت لێی وەرەگرین و ئەگەر هاتوو ئەو کەسە هەر شتێکی پێ بوو کە ڕاو کرابێت بێگومان پەڕاوی لێکۆڵینەوەی بۆ ئەکرێ و ڕادەستی بەڕێز دادوەر ئەکرێ و هەموو ڕێکارێکی یاسایی لە دژی ئەگیرێتە بەر بەڵام ئێمە ئێستا لە ڕێگەی درۆنەوە بەعنی بە بەردەوامی بە درێژایی ساڵ چاودێری سنوورەکەمان هەین زۆر باشە هەر شوێنێک شتێکی گومان لێکراوی لێبێت ئێمە لە ڕێگەی درۆنەکەوە ینی نزیکە بینەوە لە حاڵەتەکە و و هەروەها لە ڕێگەی کامێرە و لە ڕێگەی کامێرەی چاودێری و کە لە چەند شوێنێک هەمانە و لە ڕێگەی کامێرەی trap یشەوە بە بەردەوامی ناوچەکەمان لە ژێر کۆنترۆڵە. ئەو کەسانەی کە بە دەرفەتی ئەزانن بە تایبەتی پێشتریش لەگەڵ کاک هێمن و کاک عەبدوڵڵاشا باسمان کرد ئەم وەرزە وەرزی جووتبوونی ئاژەڵە کێویەکانە بە تایبەتی بزنە کێوی. لەم کاتەیا هەوڵە بێتە ئەم ناوچانە بمێنێتەوە تا ئەو کاتانەی ئەمە ئەم ئاژەڵانە یەنە خوارەوە ڕاویان بکا. ئێوە تا چەند وەکو کارمەندەکان هەوڵەکانتان چڕتر ئەکەنەوە لەم کاتەیا بۆی کە کەس بە دەرفەتی نەزانێ ئەو ئاژەڵانە ڕاو بکات؟ بەڵێ بێگومان ئێمە لە بە تایبەتی لەم کاتەیا خۆی مەوسیمێکی هەیە کاتی کەڵەهەرزی پێ ئەوترێ کە مدەیەکی دیاریکراوە بەڵام ئێمە لە پێش ئەو کاتەش و لە دوای ئەو کاتەش کە بۆی دیاری کراوە چاودێریتان ئێمە چاودێری ئەکەین یعنی لە پێش کاتەکەش و دوای کاتەکەش بە بەردەوامی بۆی کەسێک نەتوانێت ینی چونکە لێرا بێ بە فرسەتێک بۆ ئەو کەسانە حیوانەکان هەم کۆ ئەبنەوە ئاژەڵەکان و هەم زۆر ئەبن نزیک ئەبنەوە ئێمە لەم کاتە لە ڕێگەی چەند خاڵێکی چاودێریەوە لەسەر بەرزایی چیاکان و لە نزیکی شاخەکان و لەسەر جادەکان لە ڕێگەی مەفرەزەی گەڕۆکەوە لە ڕێگەی خاڵی پشکنینەوە بەردەوامی چاودێری ئەکەین هەتاوەکو سەلامەتیان بپارێزین و بتوانین برۆ بە ژینگەکەی. لەگەڵ ئەوەشا من باسی ئەوەشم کرد کە هەندێک لە. خێزانەکان بۆ گەشت و سەیرانیان ئەم ناوچانە. ئەبینی کۆمەڵێ لەم دارە سروشتە جوانەیە دارەکان ئەبێ پارێزگاری لێ بکەین. ئێوە تا چەند هۆشیاریان ئێنێ کە دارەکان نەشکێننەوە و بیسووتێنن بۆ خواردن دروستکردن یاخو بۆ هەر مەبەستێکی؟ بەڵێ ئێمە لە ڕێگەی بلبۆردەکانەوە یان لە ڕێگەی هەندێ بۆرد و لەسەر جادەکان نیشانەمان داناوە هەچ کەسێک کە بە مەبەستی گەشتکردن دێتە سنوورەکە بە تایبەتی قۆپەکان چونکە کە ئێمە باسی قۆپەکانی قەرەداخین زۆرترین ئاژەڵ و باڵندە و سروشت زۆرترینی لێرێ دەنا لە شوێنەکانی تریش هەمانە بەڵام زۆرترین لێرا کۆبێتەوە لە ڕێگەی ئەو بلبۆردانەوە و ئەمە ئاگاداریان نەکەینەوە و لە ڕێگەی ئەو خاڵی پشکنینانەوە کە یان لە ڕێگەی مەفرەزەی گەڕۆکەوە کە دائەنرین کە کاتێک خەڵکێک ئەبینین سەیارەی گەشتیارێک ئەبینین ئاگاداریان نەکەینەوە هۆشیاریان نەکەین. بۆ کەسێ باشە ئای وا سەیر و باخ بۆ کەسێ باشە ئای وای سەیر.